تمشي تدكاي عيبكم هيا نخير خود بس زاوی کرا بو سلام دکی ولام سلام نادیو او حالی رز نابتو جمل نبو او كفري كرت ركوب جايته اعتراف ديك بيك اقرنا ليمدا وتم ليمدا بتنالم تغشتي جدا كان بيكن بدو اچی ده کار کرا سده که پیره واصلي بني اورامس قرندره ناورن ليدنا وصل لهنا کاک ڕامیز بەدەست من خۆت تووشی بەڵایەک مەکە ئێرە مەیدانی تۆ نییە ئەمە بەندیخانەیە و قسەی من دەخوا بیبەنە دەرەوە ئەو کوڕا لێرە دەمێنێتەوە کاک ڕامیز دەیبەنە ژوورەوە تاکو چاکی بکەنەوە من چاکی دەکەمەوە کارم لەگەڵ تۆ کۆتایی نەهاتووە دەستم دەرێ تەواو ئەستا باشی ها چۆن بوو بەلاتەوە خۆش بوو ها کەمێ خۆش و کەمێک کات بەسەر بەردم بوو ئەگەر حەز دەکەی دیسان دەچینەوە ناوی دووبارەی دەکەینەوە دیسان بچینەوە لە ژێر زەوی خۆت دەبینیەوە